بەشێک لە فراکسیۆنی کۆمەڵی دادگەری لە پەرلەمانی کوردستان وەکو بەڵێنیاندا بوو موچەی ئەم مانگەیان بەخشێ نەخۆشخانەی هیوا و ئامێرێکیان بۆ نەخۆشخانەکە کڕیوە کە تووشبوانی شەرپەنجە بەبێ ئەم ئامێرە ڕوبەڕووی گرفتی گەورە بووبوونەوە. ئامێرەکە ئامێری تیشکە بۆ بەشی ددانی نەخۆشخانەکە ماوەیەکی زۆر بوو وەستا بوو لە نەخۆشخانەکە کە تووشبوانی شێرپەنجە بەتایبەت منداڵ پێشتر دەبوو لە دەرەوە ئەم پشکنینە و لە نەخۆشخانە ئەهلیەکان ئەنجام بدەن و ڕوبەڕووی گرفتی گەورە بووبوونەوە. بەڵام بەبوونی ئەو ئامێرە ئومێدە گەڕاوەتەوە بۆ نەخۆشخانەکە و تووشبوانی شێرپەنجە. ئێمە بەڕاستی ئەو بڕەپاری خۆمانمان تەرخان کردووە لێرەشەوە. ئەمن بەڕاستی سوپاسی حزبیش دەکەم، سەرکردایەتی حزب کە ئێمە هەمیشە لە باڵەکانمان نیوەی موچەکانمان داوەتەوە حزب دارای حزب، ئەویش هەر بۆ خەڵکی فەقیر و هەژار و ئەوانە بەکارهاتووە و ئەویش بەڕاستی لەو بەشەی خۆی خۆش بووە، ئەویش بەشەکەی خۆی تەرخان کردو بە ئێرانە و ئێمەش ئەو بەشەی خۆمان موچەکەی خۆماندا بێرەوە برادەرەکانی کەشمان لە 12 کەسەکە لە گروپی 12 کەسەکە و ئەوەندی کەژە فراکسیۆن هەر یەکەی دیارە بە شێوەی خۆی بە شێوازی خۆی پرۆژەی خێرخوازیکە و شوێنیکەی بەسەر کردوتەوە یا بەسەر دەکاتەوە. بەڕێوەبەری نەخۆشخانەی هیوا هیوادارە سەرجەم سەرمادار و بەرپرسان چاو لە فراکسیۆنی کۆمەڵ بکەن و ئێستا کە نەخۆشخانەی هیوا گرفتی گەورەی دەرمان و ئامێرەکانی هەیە هاوکاری نەخۆشخانەکە بکەن و ژیان بۆ نەخۆشانی شێرپەنجە بگەڕێنەوە. دەوڵەمەند و سەرمایه‌دار لەم شاری سلێمانیە بوونی هەیە کە بدایانبینی لە تیڤەکان و کەناڵەکانەوە وا خۆیان دەردەخەن کە شامی شەریفن و ئەوان لەسەر حەقن، بەڵام تا ئێستا بە تەحەداوێڵم 1 دیناریان نێناوە پێشکەش بەم نەخۆشخانەی بکەن و ئەمە عیبەش نییە ئەگەر بێن هاوکاری نەخۆشخانەیەکی حکومی بکەن، چونکە پرۆسەی شێرپەنجە لە هەموو جیهاندا خۆتان بڕۆن بە دوواداچوون بکەن لە وڵاتانی پێشکەوتوش بەشێکی زۆری لەسەر چارەتیە کە چارەتی بە مانای خۆمان یعنی خێرخوازی و هاوکاری سەرمایه‌دارانە. هیوادارم ئەوانیش وەکو جەنابی کاک عەبدولستار و هەموو ئەو لایەنانی تریش کە هاوکاری ئەم نەخۆشخانەیان کردو کە زۆرن نامەوێ ینی ناویان بێنم چکە دڵنیام ناوی هەنێکیانم بیرەچێ و لێمان زویرە بن. هیوادارم هەموو بەردەوام بن و ئەوانی ژۆکوان نەک تەنها ئەوە بێت لەسەر تەلەڤیزیۆن باز لە کەم و کورتی و ئەو گرفتانە بکەن کە لە نەخۆشخانەکە هەیە. پێشتر بەشێک لە پەرلەمانتاران و کەسانی نزیک لە دەسەڵات و پەیجی تۆڕە کۆمەڵاتیەکانیان باسییان لەوە دەکرد کە ئەو پارەی پەرلەمانتارەکان وەریدەگرن لە دوای کۆتایی وادەی پەرلەمان حرامە و نابێت وەری بگرن، بەڵام پەرلەمانتارێکی کۆمەڵ وەڵامی بۆ ئەو کەسانە بەم جۆرە بوو. کاتێکە ئەهلی عێراق چوبن بۆ حەج ئیحرامیان بەستوو بۆی بچن حەج بکەن، پرسیاریان کرد لێ وتیان ئایا ئێمە لە کاتێکە کە لە ئیحرامین ئەگەر مێشێک مێلوورەیەک شتێک بدا پێمانەوە بیکوژین ئایا خوێنمانەکەوێتە سەر حرامە یام حەڵاڵە؟ ئەویش وتی ئێوە ئەهلی کوێن؟ وتیان ئەهلی عێراقین. ئەویش لە وەڵامە قسەیەکی جوانی فەرمووی تەقتولونە حوسەین وتەسئلونی عن دەم البەراغیث، فەرمووی ئێوە هەموو بنەماڵەی پێغەمبەرتان صلی الله علیه و سلم قەتڵ و عام کرد، پرسیارتان نەکرد ئایا ئەمە حەڵاڵە یام حرامە. ئێستا دێن پرسیاری مێشولەیەک لە منەکەن، ئەو کەسانەی کە ئەو جۆرەشتانە ئەوروژێنن تەنها بۆ پەردەپۆشکردنی ئەو ملیاران دۆلارەیە کە دزراوە لە وڵاتەیە بەڕاستی ئەوەی کە عاقڵ بێت تێگا لە وەڵامە. فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان لە دوای بەسەرچوونی وادەی یاسایی پەرلەمان موچەکانیان دەدەن بە خەڵکانی هەژار و ئاوادانکردنەوەی نەخۆشخانە بە ئەرکی خۆشیان دەزانن موچەکانیان بچێتە خزمەتی هاوڵاتی ئەم نیشتیمانە و ئامادەنین بیگەڕێنەوە خەزانەی گشتی، چونکە دەستی خۆیان بە دەستپاکتر دەزانن لە حکومەت و بۆ سەرپەرشتیکردنی موچەکانیان لە دوای تەواوبوونی وادەی پەرلەمانەوە. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.